دیار کۆبوونەوەی ئەمڕۆی ئەنجومەنی پارێزگای سلێمانی 38مین کۆبوونەوەی خۆی لە سێ تەواوینێتەوە. تەوەری یەکەم بریتیە لە بەکارهێنان ودانان و ڕێخستنەوە و بەکارهێنان ودانانی کامێرەی چاودێری لە سنووری پارێزگای سلێمانی ئیداریی ڕاپەڕین گەرمیان بە مەبەستی پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان بە گشتی وە هەمکەمکردنەوەی تاوانیش. ئەمە یەکێک لە بڕگەکانەوە کە پرۆژەیەکمان لەبەردەستیاوە. پرۆژەکە پێشتر لەلایەن قایمقامێتی ناوەندی سلێمانیەوە هاتووە و وەختومان تەبەردەست کۆی ئەندامانی ئەنجومەن کۆی ئەندامانی ئەنجومەنی چەمەن ڕۆڕاو سرنجی خۆیانی لەسەر دەرەبن و دواتر دەیکەین بە بڕیارە دەین بۆی بە شێوەی ڕێنمایی بیدەینە پارێزگای سلێمانی و ئیداریی ڕاپەڕین و گەرمیان و بڕگەیەکی تری بریتیە لە کۆمەڵێک بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سلێمانی زیاتر نزیکەی 6 نووسراوی ئاراستەی وەزارەتی کارەبای حکوومەتی هەرێمی کوردستان کردووە سەبارەت بە پشکی کارەبای سلێمانی و سەبارەت بە ژمارەی بەشداربووان و هاوبەشەکانی کارەبای هین سنووری سلێمانی. بۆیە بە هەمان شێوە ئەمڕۆ گفتوگۆ و ڕاوێژێکی چڕوپڕەکەینەوە لەسەر ئەو بابەتی و ئەو بڕە کارەبایی کە دێتە پارێزگای سلێمانی و بەرامبەر بە کارەبای پارێزگاکانی تر. و هەوڵ ئەمڕۆ بڕیارە دەین بۆی کە پێشنیار پێین بۆ ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان پیاسوونەوەی بکرێت بە شێوازی دابشکردنی وزەی کارەبا لە پارێزگاکان بە تایبەتی بۆ پارێزگای سلێمانی. بابەتێکی تریان بریتیە لە بەرنامەی نەتەوەیە گرتوەکان کە ئێمە پێشتر لە ساڵی 2015 دوو ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە ئەستەمول بەشداری کردووە لە وەرکشۆپێکا کە تایبەت بووە بە لەوێ تایبەت بووە بە دیهێنانی ئامانجی سیاسی وزە بە شێوەیەکی گشتی و ئەم ڕۆیەکی لە تاوەرەکان ئەوەیە کە ئێمە دەبێ وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی کە یەکێ لە بڕگەکانی ئەم ڕێکخراوە ئەوەیە کە دەبێ لایەنێکی هەڵبژێرا و بتوانێت پارێزگاری سلێمانی تەخویل کا بوو ئەوەی کە ئەو بابەتە ئەو پرۆژانەی کە ئەوانەی هێنن بۆ جێبەجێکردن پارێزگاری سلێمانی جێبەجێیکا. بۆیە بڕگەی سێمی کۆبوونەوەکەی ئەمڕۆ ئەوەیە کە ئێمە تەخویلی بەڕێز پارێزگاری سلێمانی یەکەین بۆ جێبەجێکردنی ئەو پرۆژانەی کە لەلایەن ڕێکخراوی UNDP و ئەو ڕێکخراوی گەشتە پێدانەوە دێتە سنووری پارێزگای سلێمانی.